سڵاو لامولایەک طبعا ئەمە سوودی تۆی چەکەرەیە بەڕێزان طبعا بێچوویەکە ببینن چۆن دانە خوارد ئەمە تۆ سوودی تۆی چەکەرە و ڕووسک و سریلاک ئەوەیە نەرمە بە ئاسانی ئەی خوارد بەڕێزان زۆر سپاسانەکەم ئەگەر پرسیارش نەکات چکە خەریکی پاکردنەوە ئەوەم هەر حەزم کردەوە بیبینن مەسی بێچەکانی کەشکەین دوو بێچی کەشم بینی لەسەر خواردنەکە بوون ئەمە سوودی خواردنی نەرمیتر نەهێلکەی کوڵاوی ئەوێ و نەی شتێکی ئەوێ و طبعاً تقریبا هەر لە تەمەنی ئەوی کایە هیچ فەرقێکیان نییە بۆ مناسبەتی تازە لایڤەکەمان هەر کردووە سکنەکانە طبعا ئینتر کاتیەوە هاتووە دایان بەزێنمە خوارەوە بۆی مێکێلکە بکاتەوە بڵێت چۆنن طبعا ئینتر ئێستا من نەمەتوانم ماڵی بکەم زۆر بە ئاسانی ماڵیان کە من بێچوانە وەکوی بینن میمەیە تۆ خواردنێ لێوەرە بگرێت لەگەڵ دایک و باوکەکە شابێت طبعا ئەمیش هەر هەمان تۆی چەکەرە و سریلاشی لەبەردەمایە سڵاو کاک حازمجان خۆشترین دەنگ ئەم دەنگەیە بەڕێزان کە دانیشی دایک و باوکەکە خواردنا بەبێت و جۆ لەم دەنگا بێت سێبرسیتانە ئەمە بۆ بەڕێزانەی کە زۆر جاڵم دەستکاری بێچوومەکە یاخود ئەوەمەکە دایک و باوکەکەیەتی باوکە تۆش کاکی مستەفاجان ئەوەن وا باش شتێکە ئەم پەتانە لا بگرێت ئەمە ئێستا من ئەمە بە کامێرەکەی بینم ئەمە زۆر سپاس کاکە سۆرانجان من چای هەمووتان ماچەکەم هەر حەزم کرد وەکو ئەوەی کە بۆی چکە زۆر جار برادران زۆر بە ئاسانی بەو سریلاک و تۆی چەکەرە بێچوو یعنی فێری خوارد نەبێت بەسەر چاو کاک مستەفا سەر چاو کاکە سامیا کریجان ماشەڵڵا لە عەزیزی بێ کاکە ئومێدجان کاک حازمجان لەوانەیە عەزەتی قاچی دابێت تۆزێک ئاساییە بە سەیریکە بزانە کێشەکەی چییە سەر خۆش بە کاکە ئارازیان ئەوان ماشەڵڵا بێچۆکان خۆتان بینیتان ناوسیە نەیەلکەی کوڵاو نە سەوزە نە میوە نە سیر نە لیمۆ نە سرکە لە ژیانیان ئەو شتانەیان نەدیوە ئەوەی کە خەڵک باسیەکاو ئەوە بێت ماشەڵڵا سەریم بێچانە لەخوا بزیابێت یەک دەنەکەمە ماشەڵڵا لە ئازیزە بێ کاکە سۆرانجان ئەمە بە هیچ هەر هەمان سری بەسێ و سریلاکە و ئەو تێکەڵەی
کە لە کوردستانەیە بەس ئەو دوانی لە بەردەمایە. نیوەڕۆ باش کاکە میرانگیان شاینێ کاکە قەڵات هەر بنووسە لە گوگلە بنووسە ڕادەی شێ بۆ باڵندە یەک سێ چوار بابەتی چاکمان بڵاو کردوێتەوە لەسەرەوە. من چاوی هەمووتان ماچەکەم و ڕێز و سڵاوم هەیە بۆ هەموو لایەگەر چاوی منی کاکە ڕەنزەلگیان هەموو برادرانش کە سوفتەیە نەمبینیوێت من چای هەمووتان ماچەکەم و ڕێز و سڵاوم هەیە بۆ هەمووتان کاکە ڕامانجان زۆر سپاسانەکەم. ئێوە چاوی منن و مەشغوڵم بە تەیرەکانەوە. ئێوە چای من و زۆر سپاسی هەمووتانەکەم. خواتان لەگەڵ.